ئوسرە هەرچۆن بە دایک و باوک و بە وەچەکانی خۆت ئەترێ، بە مامیشت ئەوترێ ئوسرە، بە خاڵیشت ئەوترێ، بە پورەکانت ئەوترێ، بە برا خوشکت ئەوترێ، بە ئامۆزاکان و برازاکان و خوشکەزاکان و بە هەمویان پێکەوە ئەوترێ. بۆیە لە فەرمایشتێکا پێغەمبەر صلی الله علیه و آله وسلم ئەفەرموێ العم الوالد، مام باوکە، باوک احترامی ئەبێ باوکایەتی لێ بگیرێ. جارێکیان بە عومەری کوڕی خەتابی فەرموو یا عومەر ئەما شعرت أن عم الرجل صنو والده، نەتزانیەوە کە مامی ئینسان وەکو باوکی ئاوهایە، وەکو باوکی وایە، بە قەدەری باوکی وایە. ئیمامی مەناوی ئەفەرمێ فتعظیمه کتعظیمه، چۆن باوکی خۆت احترام ئەگری، بە گەورە ڕای ئەگری، تەقدیسی ئەکەی، تەعظیمی ئەکەی، ئەبێ مامیشت ئاوا بێ. ئەفەرمێ وئیذاؤه کئیذائه، چۆن ئەگەر عەزیەتی باوکت بدەی، خراپەی بەرامبەر بکەی، بە هەمان چەشن مامیشت خراپت بەرامبەر کرد، وەکو باوکت وایە، جرمەکەی گوناهەکەی ئەوهایە. وفيه حث على القيام بحق العم وتنزيله منزلة الأب، ئەفەرمێ ئەم فەرمایشتە دەلیلە لەسەر ئەوەی کە مام لە جێگەی باوکدا ئەندرێ، حقوقەکانی باوک کە لە بەرامبەریا بەکاری هێنێ، بەرامبەر مامیشت بەکاری بێنێ، تاعەت و خراپە نەکردن لەگەڵ مامە، ئەمانە هەر هەمووی بەشێکە لە شەریعەتی تۆ کە احترامی مامت ئەگری، احترامی باوکت گرتووە، پەیامێکی دینت جێبەجێ کردووە، دڵی کافرت تەقاندووە کە ئەو ئیشی لەسەر ئەوە کردووە ناکۆکی لە بەینی خزمەکانە دروستکە، تۆ خزمایەتیت پاراستووە. هەموو مافەکان لە زمانی ئیمامی عومەرە ئەگەر مناڵێ بمردایە و هیچ کەسێکی نەبوایە، ئەهاتن قەراریان لەسەر ئەدا ئەم کەسە کە مردووە و هیچ کەسێکی نییە کێ بەخێوی کە. ئەفەرمێ جارێکیان هەتیوێکە و بێکەس، خزمەکانی کۆ کردەوە، مام و ئامۆزاکانی کۆ کردەوە، هەموویانی حەپس کرد، کردنە سجن، حەتا ئەو مناڵە بەخێو نەکەن، گەورەی نەکەن کە واجبە لەسەرتان، بەرتان نادەم. تەسەور کە ئەم مەفهومە ئیسلامیە، مام واجبە لەسەر شانی بەخێو کە. شتێک لە خۆت زیادە، برازاکانت، خوشکەزاکانت، هەموو ئەمانە بۆی ئەڕوا، خوشکەزایەک لەو دوورەوە، برازایەک لەو دوورەوە کە تۆ ئەکەیتە مامی، واجبێکی شەرعیە لەسەر شانت جێبەجێ ئەکەی.